لیکێک لە گوندەکانی دەوروبەری ڕقەوە هاتوون بۆ کڕینی پێداویستەکانیان. پێش خاپوربوونی ڕقە دەچوونە ماڵی خزم و کەسوکاریان. بەڵام ئێستا لەسەر شەقام بەتەنیش خان و باڵەخانە ڕووخاوەکانەوە پشوویەک دەدەن. شەمسە تەمەنی 75 ساڵە. ئەو دەڵێت باوکیشم لە ژیان داماوە و تەمەنی 105 ساڵە. باوکی شەڕی فەڕەنسیەکانی لە سووریا بۆ گێڕاوەتەوە. بەڵام شەمسە پێی وایە ئەو وێرانکاریەی ڕوویداوە لە مێژووی ڕقەدا وێنەی نەبووە. بەدەردەوەش باس لە ژیانی خۆی و برسێتی خەڵکی ئەم شارەم بۆ دەکات. ببێت یشتری 4-5 ڕبتات خبز مەکەفن 2000 ڕگە مەکەفن. إذا أنا وشنتي الحانة عايشين عيشة موت يعني شحط خبز 2000 ألحز أنت اشتر كيلو وين بندورة وشوية لحمة ب500 لا تكثر يعني ما تعشيك أنت ورفيجك مو عيلات صغار يأكلون خبز. أنا أشوف الرقة مي رقة هاي مو مثل أول يوم نجيها بلد وعامر. محمد لنيو دارو بردو الرخاوة كان يرقى بژێوی ڕۆژانەی دەردەکات. 12 کاژێر کارکردن بەرامبەر بە 4 دۆلار. لە دەست و پێیەکانی محەممەددا دیارە ئەگەر ناچار نەبێت کارێکی هێندە قورس بەو بڕەپارەکەمە بە کەس ناکرێت. دوام نەم لە ساعە 6 سبح لە ساعە 6 المساء يومي 2500 ليرة وهاي ده قلنا نشتغل كل النهار بالمهدة نجيب منها ب 300 ليرة خبز و 200 ليرة باكية و 500 ليرة بنزين موتوري ما يضل عندي شيء نهار نعطل ما عندي حق خبز. همو او مندوبونه تنها بو پیدا کردنی خواردنی یک روزا. بلینی زور درابو هاو کاری کردنی خلقی رقا. بەڵام هیچ کام لەو بەڵێنانە نەبوون بە کردار. بەرپرسانی ئەنجومەنی مەدەنی ڕەقە دەڵێن تا ئێستا بە توانای خۆمان کارمان کردووە. باشکردنی ژیانی خەڵکیش پێویستی بە هاوکاری بە پەلەی کۆمەڵگای نێودەوڵەتیە. مای خۆس فی مەجال دام المەدەنین من الدول لا يوجد الآن نحن كمجلس رقة المدني نقف عند شكاوي واحتياجات بعض المواطنين وذلك بالخلال الإمكانات المتواضعة لدينا حيث هناك لدينا ما يزيد عن 550 عائلة شهيد ما يزيد عن 1500 عوائل من ذوي الاحتياجات الخاصة. هشتا لسطاشا سوبينجي دانشتواني رقا آوارن بشيك لوانش كقرون توا لە خانووی کرێدان چونکە خانووەکانیان ڕووخاوە و پارەی نۆژەنکردنەوەیان نییە. هەموو هەوڵەکان بوو ئەوەی ئاوارەکان بێنەوە سەر زێد و ماڵی خۆیان. بەڵام ئەوان دەڵێن تەنها بە گەڕانەوەی ئێمە ژیان بۆ ڕەقە ناگەڕێتەوە. ڕازین بەوەی کە ئاو کارەبا و خزمەتگوزاریەکانی دیکە لە ڕەقەدا وەکو پێویست نییە. بەڵام پەیداکردنی بژێوی ژیانی ڕۆژانە گەورەترین گرفتی ئەوانە. هنا رحمة درو داو رقة